عەبدوڵای کوڕی زەمعە ئەگێڕێتەوە، ئەفەرمێ ڕۆژێکیان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وتاری بۆ ئەداین، لە کاتی وتارەکەیا باسی زۆر شتی کرد، یەکێ لەو شتانە باسی ئەوەی کرد وتی ئەو باشە بۆچی کەسانێک لە ئێوە کاتێک کەسێک بایەکی لێ ئەبێتەوە بەهۆی نەخۆشیەکەوە، بەهۆی غازاتێکەوە، بەهۆی قۆڵۆنەوە، بە هەر شتێک، یعنی ئینسان بایەک لە گیانی بەر ئەبێت پێی پێ ئەکەنێ، لە کاتێکا هەموو کەسێک ئەوەی هەیە، یعنی هەموو کەسێک ئەوەی هەیە، بۆچی بە شتێک پێ ئەکەنی کە خۆشت ئەیکەی؟ سەیرکەن بەڕێزان، من زۆر گرنگە. ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ ئەمە نەسیحەتە لەلایەن پێغەمبەری خواوە صلی الله علیه وسلم، ئەگەر شتێکی ناخۆشی بینی لە کەسێک یان شتێک کە شتێکی 20 کە کەسەکە پێی ناخۆش بوو، باش وایە ئەو کەسە نەک پێی پێنەکەنێ، بەڵکو خۆی لێ غافڵ کا و خۆی لێ بێ ئاگا کا و لا نەکاتەوە کە ئەنەه نەیبیستووە. ئەوە ئەسڵە بەڕێزان. خۆ بێ ئاگایی کردن حتا لەو شتەش زۆر گرنگە. یەکێک لە زانایان کە حاتمی ئەسەممی ناوە، ئەم زانا گەورەیە ڕۆژێکیان، طبعا یەکێکە لە پێشینان، یەکێک دێتە لای پرسیاری لەکە، یعنی ئافرەتێک دێتە لای لەگەڵ مناڵێکە دێ پرسیاری لەکە، ئافرەتەکە دائەنشێ بایەک لە گیانی بەرەبێت، ئینسانە. ئەمیش هەستەکە ئافرەتەکە زۆر پێی تێکەچێ، کاتی ئافرەتەکە دەسەکە بە پرسیارەکەی ئەڵێ خوشکم دەنگت بەرز کەرەوە، وا دەرەخات کە گوێی گرانە. ئەڵێ خوشکم دەنگت بەرز کەرەوە، کاتێ پرسیارەکەی دەنگت زۆر بەرز کەرەوە، وا دەرئەخا بۆ ژنەکە کەوا ئەم گوێی گرانە. ئیتر ئەو ئافرەتە زۆر دڵی خۆشە بێ. لەو کاتەوە ناوی ئەم پیاوە، ئەم حاتمە، ناوێنن حاتمی ئەسەم، یعنی حاتمی کەڕ، یعنی کەڕە لە بیستنی شتێک کە خەڵک پێی ناخۆشە. سەیرکن برا ئازیزەکانم، پێشینان و پیاوچاکانی ئێمە کە لە قوتابخانەی ڕەسوڵ اللە، لە قوتابخانەی قورئان و سوننەت پێگەیشتون چۆنن؟